ئێمەی مرۆڤ کە لەسەر گۆی زەوی دەژین ئەگەر سەیرێکی وێنەکە بکەن هەر تاکێکی ئێمە بە شێوازێک دەژین کە بە دەیان و بە سەدان کەس بە دەوروبەرمانە دەژیت ئێمە تاکە مرۆڤێک نین تەنها و تەنها خۆمان بژین ئەگەر هەر کاتێک منێکی بەختیار یان تۆیەکی سین یان سات ئەگەر هەر خۆت بوویتە لە ماڵێکە یان هەر خۆت بووایە لە گەڕەکێکە یان هەر خۆت بوویتە لە شارێکە بتوایە کەسی تر نییە ئەگەر هونەری مامەڵەکردنیشت نەزانیایە زۆر ئازایەتی نەبوو زۆر کێشە نەبوو ئەگەر نەتزانیایە کاریگەری لەسەر خەڵکیش دروست بکەیت ئەمانۆت مشکلە نییە قەیچێکە تو هەر خۆت و خۆتی پێویستت بەوە نییە کاریگەری دروست بکەیت بەڵام لە کاتێکە ئێمەی مرۆڤ ئێوەی گەنج کە سەیری ئەم بەرنامەیە دەکەن ئێوەی کەسانێکە ئامادە بووی ئەم سمینارن ئێوە نەفەرێکن لە ناو چەند کەسانێکە ئێوە تاکێکن لە ناو خێزانێکە ئێوە قوتابیەکن لە ناو قوتابخانەیەکە لە داهاتووا تۆ بی بە فەرمانبەرێک لە ناو دایرەیەکە لە ناو کۆمپانیایەکە کەواتە ناکرێ و نابێ تەنها و تەنها بۆ خۆمان بژین ناکرێ و نابێ تەنها و تەنها بڵێ من حەقم چییە لە خەڵکی من وا ئەکەم و من وا ئەڕۆم و من وا قسەکەم خەڵکی پێی خۆشە یان پێی ناخۆشە کەیفی خۆی بێ ئەمە ئوسلوبێکی هەڵەیە و شێوازێکی هەڵەیە زۆر جار لە هەندێ مرۆڤ ئەم جۆرە سیفەتە ئەوەشێتەوە بەڵام سەیرەکەی دوایی لە کۆمەڵگایە زەرەرەکە دوایی لە ناو کۆمەڵگایە کەسێکی بێزراوە بێت